زۆر هاوڕێ و دۆستی مامۆستا پێیان خۆش بوو باس لەو ئافرەتە ئەو کەسە بەتەمەنە بکەین کە هاتە کەناڵی ئاسمانی پەیام. بەڕاستی من و کاک بیلال لە پرسگە بووین ئەو ڕۆژە ئافرەتێکی بەتەمەن زۆر زۆر بە هێواشی دیار بوو نەخۆش بوو بە گۆچانەکەیەوە هاتە کەناڵی ئاسمانی پەیام هەر لە بەردەم دەرگاکە ئێمە لە پرسگە بووین یەکسەر هەواڵی هاوڕێیانی مامۆستا شوانی پرسی وتی هاوڕێکانی لە کوێن لێرەن ئەمەوێ بیان بینم من و کاک بیلال کە لە پرسگە بوو لێمان پرسی بۆچی ینی بۆ تێ بیان بینی جا زۆر نەخۆش بوو عیلاجەکانی پێ بوو وتی مامۆستا شوان کاتی خۆی پێش تاوەکو پێش وفاتیشی مانگانە بڕە پارەیەکی بۆ دانابووم هەموو مانگێک دەچووم لە لای خۆی وەرم دەگر هی خۆی بوو لەگەڵ دوو هاوڕێی دیکەیە جا ئێستا مێو دوو هاوڕێی دیکەی بدۆزمەوە بەشکم بتوانن لە کۆمەکی و هاوکاریەکانمدا ئەنی هەر بەردەوام بن و بەشداری بکەن مامۆستاش خوای گەورە لێی خۆش بێت ان شاء اللە جێگەی بەهەشت بێت وەعدی پێیا بوو وتبووی ئەگەر منیش هەر وەفات بکەم بە هاوڕێکانم وتووە حەتمەن هەر بەردەوام بن لەم کۆمەکی و هاوکاری کردنە جا خوای باڵادەست لەوانەیە هەندێک کەس هەبن ینی بە نهێنی خێر و چاکەیەک ئەنجام دەن بەڵام حیکمەتی تێدایە خوای گەورە لە دوای وەفاتیشیان هەر ئەم خێر و چاکەیان کەشفەکە.